ئەزیزانم سڵاوتان لێبێ و ئێوارەتان باش خوای گەورە ڕۆژ و تاعەت و عیبادەتی هەموو لایەکتان قبوڵ بکات هیوای تەندروستێکی باش بۆ هەموو لایەکتان ئەخوازین و هیواخوازین کە ڕۆژوانوانمان زۆر تەندروست باش بن بۆم ئێوارەش ئێمە میوانداری پزیشکێکی پسپۆڕمان کردووە لەسەر هەنای و دڵ بۆ ئەوەی هەر پرسیارێکتان هەیە ئێوەی ئازیز و خۆشەویست بێگومان لەوەی کە بەڕۆژوو ئەبن ڕەنگە کۆمەڵێک کێشەتان بۆ دروست بێ بەتایبەت ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە ڕەنگە زۆر پرسیاریان لا دروست بێت لەبەر ئەوەی لەبەر پرسیارەکانی ئێوە و لەبەر ئێوەی ئازیز ئێمە ئەم ئێوارە میوانداری دکتۆر سیروان محەمەدمان کردووە پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی و دڵ کە ئەم ئێوارە لەگەڵمانە میوانە ئێوەی ئازیزیش ئەتوانن لە ڕێگەی ژمارە تەلەفونەکانی 053 320 82 00 یاخود 053 320 54 57 پەیوەندیمان پێ بکەن تاکو ئێمەش بتوانین ڕاستەوخۆ وەڵامی ئێوەی ئازیز بدەینەوە. لەگەڵمانا بن. دکتۆر سیروان زۆر بەخێر بێیت. زۆر سپاس. سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ تۆش. تەندروستیت باشە؟ زۆر سپاس. هیواخوازین کە تەندروستیت باش بێ. لەگەڵ ئەوەی کە بەڕۆژوویت بەڕێزتان هیواخوازین کە زۆر باش بیت و ڕۆژوەکەت قبوڵ بێت. ئەم ئێوارە هاتوویتە لای ئێمە لەگەڵ ئەوەشدا وەر بە بیرمان نەچێت کە ڕۆژانە پەیوەندییەکی زۆرت پێوە ئەکرێت لەسەر پرسیارت لێ ئەکرێت وەڵامیان نەیتەوە لەگەڵ ئێمەشایت ماندوو نەبین. زۆر سپاس. دکتۆر سیروان ئەمێ سەرەتا باسی ئەوە بکەین لە ئێستادا خەڵکی لەگەڵ ئەوەی کە تاڕادەیەک ژیان ئاسایی بۆتەوە بەڵام خەڵکی پێیان وایە کە ڤایرۆسی کۆرۆنا ئیتر نەماوە بوونی نییە ڕەنگە تاڕادەیەکی زۆر پابەندی ڕێنماییەکان نەبن ئەمە لە سەرەتادا پێمان بڵێ ڕێنمایی تۆ چیە بۆ ئەو کەسانەی کە بەتایبەت سەردانی بازاڕەکان ئەکەن بۆ پێداویستیەکانی خۆیان؟ بەڵێ پێشەکی بەخێرهاتنەوەی مانگی ڕەمەزانی پیرۆز دەکەم لە هەموو لایەک و هیوادارم بێ بەخێر و خۆشی و نەمانی کۆرۆنا لە هەموو جیهانە. ان شاء اللە. بەنسبەت مەسەلەی کۆرۆنا، کۆرۆنا ئەم نەخۆشیە هێشتا هەر ماوە، ئەگەر خەڵک متابەعەی ئەخبارەکان بکات لە وڵاتەکانی جیهانا بە شێوەیەکی زۆر خراپ بڵاو بۆتەوە، بەڵام خۆشبەختانە و بە هەوڵی وەزارەتەکانی تەندروستی و ناوخۆ و ئەوانەی کوردستان لە کوردستان زۆر زۆر کەم بۆتەوە و بەرەو نەمان ئەچێ، بەڵام ناتوانین بڵێین ئەم نەخۆشیە هێشتا نەماوە، هێشتا حاڵات تەسجیل ئەکرێت تۆمار ئەکرێ بەس زۆر زۆر کەمە. بەتاکید بینیمان لەم ڕۆژانەی کە شتە لە شارەکان هەبوو حاڵەتمان هەبوو. بەڵێ لە سلێمان بەڵام کە ئەم هینی ڕێنمایەکان کەم کراوەتەوە هاتوچۆ زەختی هاتوچۆ لەسەر هاوڵاتیان کەم کراوەتەوە ئەبێ هاوڵاتی خۆی ئینجا دەوری گرنگتر ببینێت لەوەی کە خۆی و کەسوکاری و خەڵکیش بپارێزێ. بۆ نموونە کە تۆ ئەڵێی مەترسیەکە کەم بۆتەوە مانای ئەوە نییە هیچ وەکو جاران کە بەبێ هیچ بەبێ دەستکێش و بەبێ ماسک و بەبێ دوورکەوتنەوە لە یەکتر بێینەوە ناو بازاڕ و عەینەن شت وابزانین هیچ نەماوە. ئەمە ئەوە گەیەنێت کە ئێشتا مەترسی ماوە بەس کەم بۆتەوە. تۆش ئەبێ لە هەموو کەسێ لە ئاستی خۆیا هەوڵ بات هەتا بە تەواتی ئەو مەترسی ئەڕەوێتەوە و بە تەواتی سەرەکەوین بەسەر کۆرۆنایا هەوڵ بات مەسافە مەسەلەن بۆ نمونە ئەچیتە نانەوەخانەی ئەوەستی با مەتر و نیوێکە لەگەڵ یەکێکی ترا بین بێ ئەچیت شتێکی ترە کڕی لە شوێنێ لە بازار لە دوکانی سەوزەوات عەینەن شت دەستکێشێ لە دەسا بێ ڕێنمایی بۆ خەڵک دابین کراوە لەلایەن وەزارەتی ناوخۆ وەزارەتی تەندروستیەوە با لەسەری بڕۆن دوکانەکان کە پڕە چەند کەسێکی تیا بێت با خۆی خاوەن دوکانەکە بڵێ با ئەونە زیاتر نەبێت با تا ئەوان یەنە دەرەوە وەجبەیەکی تر. خۆیان بپارێزن بێگومان ئەو حاڵەتانەی کە ئێستا بڵێی کە کەم بۆتەوە و بارودۆخەکە ئێستا ئاسایی بۆتەوە هۆکارەکەی کە ئەوە بوو ئەو فەترەی ئێمە زۆر زۆر پابەندی ڕێنماییەکان بووین زۆر بە توندی ڕێنمایی ئەکرا و نەیانەهێشت قەرەباڵخی دروست بێ بەڵام کە ئێستا و هێشتویانە لەبەر پێداویستی خەڵک لەبەر داواکاری خەڵک پێ بارودۆخەکە ئاسایی بۆتەوە تکایە با خۆیان پابەندی ڕێنماییەکان بەڵێ خۆیان پابەند بن کە تۆ لە پابەندبوونێکی زۆر زۆر بەهێزەوە لەپڕ بێیت بۆ ئەوەی کە هیچ پابەند نەبیت ئەمە یانی دەرەنجامی دوور بێ ڕەنگە دەرەنجامێکی دوور بێ ئیشەڵا نابێ بەڵام ئەبێ خۆمان بۆ هەموو ئەگەرێک ئامادەکەین چونکە وەکو باسمان کرد ئەم نەخۆشیە شەرت نییە هەموو کەسێک نیشانەی هەبێت تا بڵێین من خۆم لەو نەخۆشە ئەپارێزم و تەواو تر من کێشەم نییە لەگەڵ خەڵکی ترا با تێکەڵ بوون با هەبێ و با نزیک بوون ئەوە نابێ بکە لەبەرئەوە بێت تۆ هەموو کەسێک کە هینەکەی بەو چاوە سەیرکەی کە گومانێکی لا هەبێت کە لەوانەیە. کۆرۆنا خوا نەخواستە هەبێ چونکە لەو کەسەیە لەبەرەوە ئەگەر وا هەڵسوکەوت بکەین ئیشەڵا دوورە بین لە ئینشاءاللە هیوای تەندروستێکیش باش بۆ هەموو لایەکە خوازین دکتۆر سیروان باسی ئەومان کرد کە ئێمە لە مانگی ڕەمەزانی پیرۆزداین بێگومان ئێمە بۆ پارشێوان هەڵەسین تۆ بەسەر ئەو ئەخەویتەوە بەسەر خواردنێکی قورس ڕەنگە بخۆیت بەسەری ئەخەویتەوە لە بەیانیەوە هەتاکو ئێوارە هیچ خواردنێک ناخۆی ڕەنگە ئێواران بە شێوازێکی ناتەندروست ئێمە خواردن بخۆین ڕێنمایی تۆ چییە بۆ ڕۆژوانان ئەوان چۆن خۆیان بپارێزن؟ بەڵێ تەمەن یەکەم جار ئەوەی کە بە ڕۆژوە بێ ئەبێ بزانین کێ ئەتوانێت و کێ نەخۆشە و ناتوانێت ئەبێ ئەوانەی کە پێیان ئەوترێت بە ڕۆژوو ناتوانی بیت باشترە هەوڵ نەیات و یان بە ڕێگەیەکی تر ئەوە دوایی بگێڕێتەوە بەڵام ئەوانەی کە تەندروستیان باشە و هیچ کێشەیەکیان نییە ئەمانیش ئەبێت چەند ڕێنمایەک هەیە بەڕاستی بۆ ئەوەی دوورکەونەوە لەوەی کە کێشەی گەدە و کێشەی تریان بۆ دروست بێ ئەوەیە کە شلەمەنیەکی زیاتر لە بەربانگ و هەتا کاتی خەوتن شلەمەنی زیاتر بخۆن هەموو سەعاتێ پەرداخێ ئاو شلەمەنی بخۆن محاولە بکەن کە لە دەستپێکی شکاندنەکەیا زۆر بە قورسی خواردن نەخۆن شۆربایەک شتێکی سوک بخۆن لە پێشا هەتا تۆزیان گەدە چونکە خۆتە زانین گەدە کە چەند سەعاتێ خواردن نەخۆن چۆن ئەڵێی شرینکەکە ئەچێتەوە یەک لەبەر ئەوە کە خواردنی بە خێرا ئەیتێ بە خواردن لەبەر ئەوە زانی تێری خواردووە لەبەرەوە بە سەریعی نانەخوا سێرەکەی زوو تێرەخوا بەڵام هیچیش لە گەدەیان نییە هەڵەسێ دوایە بێت جیسان خشتی تر بخوا و ئینجا ژەمەکە تێگەچێت لەوانەیە گەدە تێک بچێ ئەگەر دوو جار بە دوای یەکا خواردنی بکەی بەسەرا لەبەر ئەوە لە بیدایەتا کە ئیشکێنێ ئەتوانێ شلەمەنی بخوا ئاو شلەمەنی کەم کەم زۆر زۆریش نا بۆ کۆی دیسان گەدەی پڕکا ئینجا سوپ بخوا ئینجا وردە وردە دەست کا بە خواردن بە تەدریجی و لەسەر خۆ. بەڵێ بەر لەوەی کە بچینە لای قۆناغەکانی چۆنێتی خواردن یاخود ئەو خواردنانەی کە پڕۆتینیان هەیە و بەسوودن پەیوەندێکی تەلەفۆنیمان هەیە کاک جەلالمان لەگەڵە لە کەرکووکەوە کاک جەلال ئێوارەت باش. سپاس دەکەم مام جەلال نە کاک مام جەلال لە کەرکووکەوە. مام جەلال فەرموون. سپاسی بەخێرهاتی میوانەکەت دەکەم. زۆر سپاس دەکەم. ممنون. سپاس دەکەم بەڕێزی. وەڵای برا پێ تەوەرەکەتان تەوەرەکەتان زۆر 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 دەستان خۆشتان لێکەم زۆر سپاس دکتۆرەکەم بەس مەوزوعەکە زانی چۆنە بەڵێ. خەڵکەکەی ئێمە گادە تەحەمول ناکا قەیچەکە با تۆ تەحەمول کەی دوو مانگ نێیتە دەرەوە لەوە باشترە کە توشی نەخۆشیەک بووی سەرگەردان بی ماڵ و عایلەکەت تێ بکەوێت هەمووتان توشی مشاکل بی قەیچەکە با تۆ دوو مانگ نەچیت با مانگێ نەچی با ڕێنمایەکان جێبەجێ بکەی با خەڵکەکە ئیسفادەی لێ بکات دکتۆر باشتر ئەزانێ یانی حکومەت لەمە باشتر ئەزانێ حکومەت لەمە زیاتر ئاگادارە وەعزەکەیە پێویست ناکا ئەو خەڵکە بەجی یەتە دەرەوە سەیارەی پێ و کتابێکم بۆ بکەو بەجی ڕاکا سەجارەکەم بۆ ئەکەی لەبەر چی تۆ حسابکە تازەیەکت هەیە دوو مانگ نایەتە دەرەوە ها چی ئەکەی قەیچەکە با بزانە حساب ئیشێکت هەیە حساب مشکلێکت هەیە ئینجا ئەبێ دەرچی دەرەوە یانی چی ئەبێ بەقەیت با تو دوو مانگ ڕابوەستی با مانگێ ڕابوەستی لەوە باشتر توشی کارەساتێ بی دراوسەکەی تو عایلەکەی تو توشی بێ خەڵکەکەی تر توشی بێ. بەڵێ. زۆر سوپاسی بەرنامەکەتان ئەکەم سپاس بۆ پەیوەندیەکەت سپاس بۆ تۆ بێگومان بیرکردنەوەیەکی جوانە بەڵام کاتێک کە بارودۆخەکەش ئاسایی بۆتەوە بۆمان ئاسایی کراوەتەوە حکومەت پێویست دەکات وەکو وتمان پابەندی ڕێنمایەکە بن هەر ئەوەیە کاک عەزیزمان لەگەڵە بەڵێ کاک عەزیز ئێوارەت باش باشی زۆر سپاس دەکەم فەرموو چی پرسیارێکت هەیە کاک عەزیز وەڵای من قەسرە باڵانم کردووە شەبەکە دوو جار قەسرە شەبەکە باڵان شەبەکە و باڵۆن قەستەر و شەبەکە و باڵۆن. کەی کردوتە عەفوەن کەی قەستەرە و باڵۆنەکە کردوە شەبەکەیان بۆ داناوی. بەڵێ. ئەگەر تەلەفیزیۆنەکە کز کەی لای خۆتەوە. بێ زەحمەت. کەی قەستەرە و باڵۆنەکەو کردوە؟ بێ زەحمەت ئەگەر سەوتی تەلەفیزۆنەکەت کز کەی لە تەلەفونەکەتەوە گوێت لە ئێمە بێت تاکو ئێمە بتوانین قسەت لەگەڵا بکەین و تۆش تێبگەیت لێمان. بەڵێ. بەڵێ فەرموو. بەڵێ وەڵا من دکتۆر گیان من قەسەرە باڵام کردووە. بەڵێ. دوو جار سەرۆک ڕام کردووە تا عەمەلیاتەکە عەمەلیاتم کردووە یانی بۆ ڕۆژوو ڕۆژە بگرم یان نەگرم عەمەلیاتی چی چوار حەبە خۆم کەی قەستەرەکەو کردووە قەستەرە و باڵۆنەکە؟ وەڵایی وە ساڵێک و ساڵی زیاترە. ساڵێکە ساڵێکە. ئەی ئەی کەی عەمەلیاتی چیو کردووە کەی کردووتە؟ وەڵا شەبەکە و باڵۆن. هەر یانی فەتح سەدریان بۆ کردووی؟ ئا بەڵێ شەبەکە و باڵۆن دوو جار. ئا وە عەمەلیات ئەوە نیە عەمەلیات نیە قەستەرە و با بەڵێ یەک ساڵ ساڵی تەواو تێپەڕیوە؟ بەڵێ بەڵێ. تەندروستی و باشە ئێستا توانی مەسەلەن. وەڵایی باشم چوە بەس حەپەکەم ڕۆی چەند حەپەکەم تر نازانم حەپەکان خۆم زەرەرم پێ ناگەیەنێ. زەخت و شەکرە و شتت نیە؟ نەوەڵا زەخت چۆرم نیە بەس زەختم هەیە ئاین حەزا دڵم هەیە زەختم هەیە دڵ. بەڵێ عیلاجی دڵە هەیە بەس بە بەڵێ مەزبوتیش عیلاج دڵم هەیە هینا خۆم ئەسپرین ئەخۆم و ئەوە ناخۆم ئەی وەڵا بەڵێ ئەسپرین حەب و چەوریش دەخۆم. چەوری باش. حەبی چەوریش ئەخوا. بەس ئەپرسێ کە ئەتوانێ بەڕۆژوو بێ یان بەڕۆژوو نا؟ بێ یان نا. بەڵێ کاک تاریق سوپاس بۆ پەیوەندیەکەت هیوای تەندروستێکی باشت بۆ خوازین عەزیز. وابزانین هیچ پەیوەندیەکی تەلەفۆنی دیکەمان هەیە. بەڵێ دیارە دیارە هیچ پەیوەندێکی تیکەمان نیە. بەڵێ بەنسبەت کاک تاریقمان لەگەڵە. بەڵێ. بەڵێ. کاک تاریق ئێوارەت باش. ئێوارە باش زۆر بەخێرهاتنی سپاس دەکەم. دکتۆرەکەم. زۆر سپاس سپاس. کاک تاریق. وەڵا من تەقریبەن ماوەیەک دە ڕۆژ ئەبێ قەستەرم بۆ کراوە شەبەکە و باڵۆنم بۆ دانراوە داوا لە دکتۆرەکەم بە ڕۆژوو بم ئەتوانم بە ڕۆژوو بم یان نەبم؟ بەڵێ بەس ئەتوانێ بەس بەڵێ. ئەوەت بۆ کراوە هیچی ترە نەبووە؟ قەسەرم بۆ کراوە شەبەکە و باڵۆنم بۆ دانراوە بەڵێ. بەس سواڵەکەی من ئەوەیە بە ڕۆژوو بم بم یان نەبم هەر ئەوەیە سواڵەکەی بەڵێ من ئەوەیە. بەڵێ بەڵێ. دە ڕۆژ باشە. سپاس کاک تاریق بۆ پەیوەندیەکەت بێریڤان خانمان لەگەڵە. بێریڤان خان ئێوارەت باش. ئێوارەی خۆت باش. زۆر سپاست دەکەم فەرموو چی خاتوون گیان چی پرسیارێکت من هەیە؟ دوو پرسیارێکم هەیە هەر بێریڤان؟ بەڵێ. لە دکتۆر. فەرموو. من هەر فەرموو. نان نانم پێ ناخورێ سێ ڕۆژیش بوو نان نان نەخۆم هیچ نانم پێ ناخورێ دایم مەعیدەم پڕە. بەڵێ هیچ نەخۆشیەکی ترە نییە بێریڤان خان؟ سێ کێشەی ساڵ چوم گەدە؟ بۆ لای هی ئەیان گوت هی دەروونیە نانت پێ ناخورێ چوم بۆ لای ئەو دکتۆرانەش هیچ ئیسفادەیەکی لێ ناکەم. علاجی دەروونیەکە وەرەگری ئیسفادە ناکەی. نا ئەی هەر خەوم ئێستا ماوەیەکە هەر خەوم دێ. بەڵێ. خەوە زیای کرد بەڵێ ئەی وەزنە زیای نەکردووە؟ بەو حەپانە هەر لەشم هین دەی ئاوسانم. بەڵێ بەڵێ مەبەستم لەوەیە کێشە وەزنی زیای کردووە لەگەڵ خەوەکەیا؟ بەڵێ ئا دکتۆر زیاد دەکاتی. سەرما بردنیت سەرما بەڵێ. زۆرتر سەرما بردنیت مەسەلەن زیاتر سەر لەشە سارد بێت و سەرما بێ؟ بابە دایم سەرمامە. سەرما بردە فەحسی ئاسن و شتە کردووە فەحسی ئاسن و ڤیتامینات؟ بەڵێ فەحسم کردووە بەس ئەڵێ خوێنت خەستە. ئەڵێ خوێنت خەستە ئەی بەنسبەت هینەوە حەبێکی ئەملاولای چ بەکارهێناوە بۆ بۆ نەخۆشیەکی تر؟ هەر حەپی هی دەروونیم بەکارهێناوە. ئەوە بۆ ئیشتیهاکە بۆیان نووسی یان بۆ دەروونی؟ بۆ ئیشتیهاکەش ئەی خۆم هیچ هیچ ئیسفادەی نیە ئیسفادەی من نیە. ئەگەر نان بەس بە زۆر ئەخۆم. باش بەڵێ. پشتیشم گەلێ پێوەی ژانەکە. سکە ناشێ یانی گەدەو ناشێ کە نانەخۆی مەسەلەن هۆکار نیە بۆی کە تۆ حەز لە شت نەکەی مەسەلەن ئازاری سکە هەبێ یان شتێک کە نانەخۆی نەوەڵا ئەوانەم نیە هیچ بەس هیچ کێشەیەک نیە. ئیشتیهای خواردنم نیە. بەڵێ. بەڵێ. تەندروست باش بی وەزنی بەری چی؟ بخان خان سوپاس بۆ تەلەفۆنەکە. فەرموو با بچینە لای وەڵامەکانیان. کاک جوابەکان جەلال. بەڵێ. بەنسبەت مام جەلال ڕێزمان هەیە بۆی بەڵێ. کاکە ئەڵێ باسی خەڵکەکە بە شێوەیەکی گشتی ڕاستە خەڵک تەحەمولی نەماوە ئێمە بێ دوو جەمسەر لێک بینەوە نابێ بەس بڵێین خەڵکە وەکو کە بەڕێبەرای تەندروستیش بڵاوی کردەوە ئێمە لەوانەیە مەترسی هەر مابێت بەڵام لەبەرەوەی زروفی خەڵکەکە باری ئابووری خەڵکەکە زۆر گران بووە لەو بار گرانتر نەبێت کەمێکیان کردەوە و بەڵام ئێستش زۆر شت ماوە ینی بەڕاستی ئەوەش هەر کە مەسەلەی مەکتەبەکان خوێندنگەکان زانکۆ ئەمانەش ناکرێتەوە لەبەر ئەوەی کە خەڵک بپارێزرێت ئەبێ خەڵکەکە خۆی تێبگات کە خوێندنگە نییە زانکۆ نییە مزگەوت نییە ئەمە معنای وایە خەڵک خۆی بپارێزێ ئەو ئەوەی کە بەشەکە کراوەتەوە بۆ ئەوەی خەڵک پێداویستیەکانی لەشی پێداویستیەکانی هەیە خۆی. ناتوانێت دابینی کە ئەگەر لە بەڵێ. ماڵەوە بێت و یارمەتیدەرێک نەبووە بۆیان ینی شتێکی ئەو تۆ نەبووە کە بتوانن هی ئەو خەڵکە دابین کەن لەبەر ئەوە ئەم هینە ڕێنمایانە کەم کرا بەس ئەوە ناگەێنێت ئەم خەڵکە بچێ وەکو ئەوسا من لەگەڵیان ڕاستە فەرمێ بەڵام ئەوەی کە بتوانێت نێتە دەرەوە بەڕای من هەر نێت جارێ هەر نێت و بتوانێت خۆی بگرێ ئەگەر هاتیشە دەرەوە بە کورتی شتەکان خێرا بکڕێ و بچێتەوە ماڵەوە مەسەلەی ئەوەی کە بەرکەوتن تا کەمتر بێ باشترە ئەوە بەنسبەت ئەنجال دەستخۆشی لەکەین کاک عەزیز ئەمە لەگەڵ کاک تارق تقریبا یەک شێوازی پرسیاریان هەیە بەس فەرقەکەیان کاک عەزیز قەستەرەکەی ساڵێک لەمە پێش بۆ کراوە کاک تارق دە ڕۆژە بەنسبەت ڕۆژ و گرتنەوە ئەمان ئەگەر بەس مشکلەکەیان بە تایبەتی کاک عەزیز هەر قەستەرەکە بوو بێت و ئێستا وەزعی باش بێت ئەتوانێ حەبەکانی خۆی بخوا بە ئەتیادی حەبی دڵەکە ئەسپرینە حەبی چەوریە چی بۆ داناو پزیشکەکەی. ئەتوانێت بەڕۆژوو بێت بۆ چەند ڕۆژێ بزانێت چۆن ئەتوانێت ئەگەر توانی هەر بەردەوام ئەتیادی ئەتوانێت بەڕۆژوو بێت بەڵام بە نسبەت کاک تاریقەوە من تەشجیعی ناکەم چونکە دە ڕۆژە خەسەرەکەی کردووە پێویستی بەوە هەیە شلەمەنی بەردەوام بخوات و چاودێری بکات بە تایبەتی ئەمانە کە مادەیەک ئەچێت بۆ کاک تارق لە کاتی جیاوازترە قەستەڕەکەیا مادەیەک هێن بە گورچیلەوە دەرەچێت کۆنتراستە ئەوەی وە ڕەنگەکە لەگەڵ ئەوەشدا پێویستە دکتۆر سیروان. شلەمەنی هەر بخوات لەبەرئەوە من تەشجیعی ئەویان ناکەم بەڵام کاک عەزیز ئەتوانێ. ڕەنگە ئەو نەخۆشانە عیلاجیشیان هەبێ بەردەوامی بەڵێ سێ ژەمەکە لەبەر عیلاج بخۆن چارەسەرەکەیە بە بەڵێ تایبەتی کاک تارق چارەسەرەکەیان. لە بیدایەتا پلاڤیکسیەن یا حەبی چەوری چەند ژەمێک ئەبێت لە کاتی خۆیا بیخوا لەبەر ئەوە من تەشجیعی کاک تارق ناکەم باشترە نەبێت خاستەن دە ڕۆژە و تازەیە قەستەرەکەی بۆ کرا بەڵام کاک عەزیز ئەتوانێ ئەگەر لە کاتی ئەگەر دەرمانەکانی کەم بێ و ئەڵێ وەکو خۆ فەرمووی نە زەختی هەیە نە شەکرەی هیچی تری نییە ئەتوانێ ئەتوانێ بەڕۆژوو بێت. بەنسبەت بێریڤان خانەوە تەبعەن ئەم ئەم نەخۆشە باسی ئەوە کە ئیشتیهای نەماوە حاڵەتی دەروونی ئەمەی کە ئەم لەم دادەیە وەربگرت ئەڵێ ئیشتیام نەماوە و باری دەروونیش و خەوم زۆر بووە و سەرما بردە بووم و ئازاری وەزنم پشتی هەیە؟ کێشم زیای کردووە ئەمە لە نیشانەکانی وا دەرەکەوێت یانی وەلەو ئەمانە بە تەلەفۆن نابێت تەمەڵی غودەی دەرەقی لەگەڵ ئەوە ئەڕوات یان کەمی ئاسن و ڤیتامینات لە لەشیا لەبەرئەوە ئەم بێریڤان خان ئەگەر ئەزانێ وەزنی زیای کردووە ئەم کێشانی هەبووە مادەم بە حەبی دەروونیش باش نەبووە چونکە ئەوانەی کە غودەیان تەمەڵ بێت هەتا حەبی غودەکە وەرنەگرن ئیشتیهاکەیان چا نابێتەوە سەرما بردەیەکەیان چا نابێتەوە کێشیان ڕێک نابێتەوە لەبەرئەوە من نەسیحەتەکەم ئەگەر بتوانێت لە مەجالێکا فەحسێکی غودە بکا لەگەڵ فەحسی ڤیتامینەکان بۆ ئەوەی هۆکاری ئەوەی کە ئیشتیهای نەماوە خواردنی بۆ ناخورێ هۆکارەکەی بدۆزێتەوە نەک هەر حەب و دەرمانی ئیشتیها بەکار بێنێ کە ئەمە شتێکی عیلمی نیە ئەوەی پزیشکی دەروونیەکە دەستی خۆش بێ چارەسەری دەروونی بۆ داناوە بەڵام ئەگەر بشگەڕێتەوە بەلای پزیشکە دەروونیەکە بزانێت ئەمەش ئیسفادەی لێ نەکردەوە ئەویش بیر لە هۆکارێکی عەزوی ئەکاتەوە یانی کە نەخۆشیەکی عەزوی کە بێتە هۆی ئەوەی کە ئیشتیا نەمێنێ نەک هۆکارە دەروونیەکە چونکە شەرت نیە هەرچی ئیشتیهای نەما هۆکارەکەی دەروونی لەوانەیە کێشەی گەدەی هەبێ لەوانەیە کێشەی غودەی هەبێ تەمەڵی غودە بۆیە ئەمانی کە باسی کرد زۆر لەگەڵ ئەوەی کە غودەکەی غودەی دەرەقەکەی تەمەڵ بووە لەگەڵ ئەوە ڕوا و ئەتوانێ ئەو پشکینە بکە بەڵام ئەگەر هەر این نەبوو ئەتوانێ فەحسی زیاتری ئاسن و ڤیتامینەکان بکات و ئەگەر هیچ ئەمانە کێشیان نەبوو ئەتوانێت سەردانی دکتۆری دەروونەکەی بکاتەوە بۆی چارەسەرەکەی بۆ بکات. سپاس دکتۆر سیروان بۆ وەڵامەکانت. گەر پەیوەندی دیکەمان نەبێ بچینە لای ئەوەی کە ئەو خۆراکانەی کە پێویست دەکات ئێمە لە ئەو دوو ژەمەدا وەکو باسمان کرد لە ئێواران و لە پارشێواندا کە پێویست دەکات ڕۆژوان بیخوات کام خواردنانن کام کۆمەڵە خواردنانن کە بەسوودن بۆ جەستەی ئێمە تا بتوانین ئەو ڕۆژە کە خواردن ناخۆین وەکو ئەڵێ تەعویزی بۆ بکاتەوە. بەڵێ خۆی ئەکەوێتە سەر ئەوەی کە ئەم کەسە ئەیەوێ بەڕۆژوو بێت ئایا چالاکی ڕۆژی دوای ئەوەی چییە؟ نابێ ینی هەمووی وەکو یەک بێ هەیە زانێ ئەم بۆ ڕۆژە مەسەلەن هەینیە و لەوانەیە بەس لە ماڵەوە بێ و بخەوێ و هیلاک نەبێت هەیە ئیشێکی زۆری لەسەر چێت جێبەجێ کات لەبەر ئەوە بەپی ئەوە ئەگۆڕێت بە تایبەتی ئەوانەی کە ئەبێ بچنە دەرەوە و کاریان هەیە ئەبێ شلەمەنی تەواو تەواو بخۆن ئەبێ نابێ هەر چاوەڕێ ئەوە بن بڵێن وەڵا خواردنێکی زۆر زۆر بۆ نموونە گۆشت و برنج و یەک دنیا شت بخوا بڵێ ئەوەی تر برسیم ناکات تا ئێوارە ڕاستە پڕۆتینەکان مەسەلەن گۆشتە هێلکەیە بەعزێ خواردنی ترە ئەمانە ماوەیەکی زۆر لە گەدەیا مێنەوە ماوەیەکی زۆر لە گەدەیا مێنەوە و ئەم کەسە برسی نابێت تا ڕادەیەکی زۆر تا نیە تا ئێوارەکەی تقریبن برسی نابێت بەڵام زۆر تینوێ بێ خۆی تینوێتەکە ناخۆشترە لە برسێتەکە تینوێتەکە زۆر قورسترە لەبەر ئەوە تا ڕادەیەک ئێمە یەک ژەم خواردن ناخۆین بەڵێ خۆ مرۆڤ جاری وایە ڕۆژی یەک ژەم خۆی بە ڕێک و پێکی و بەس بزانین چی ئەخۆیت لەوانەیە هەر برسی و نەبێت ئەگەر تۆ پارشێوەکەی بۆ نمونە پەنیر ماست وەلو ماست ئەگەر باشترە ترش نەبێت یان هین نەبێت چونکە گەدەی تێگەیە ماست پەنیر ئەم خواردنانی کە سووکن گوێز زەڵاتە ئەمانە ئەتوانێ بخوات بە نانەوە مەسەلەن ئەمانە بخوات و هەوڵ نەیە خواردنێکی زۆر بە قوت بخوا مەسەلەن زۆر زۆر ئاو ڕاکێشێ. چەور یاخود سوێر بێت. چەوریەکان زۆر قورسە تۆ ئەچیتەوە بەسەریا ئەخەویتەوە هەر تەندروستیش نیە خاستە نەگەرێکی خۆی تەندروستی زۆر باش نەبێت ئەچێەوە خوارد ناخوات بەسەریا ئەخەوێتەوە ئەوانە باشترە ئەگەر هەر بزان گەدەیان هی نەبێت یان نەخەونەوە بەسەریا ئەگەر زان زۆر پێویستیانە یان بێ. خواردن لەوە کەمتر بخۆن و شلەمەنی زیاتر بکەن مەسەن تۆ زەڵاتەکە و خەیاری تایە خواردنی تریا ئەمانە شلەمەنی شەرت هەرەوە نیە هەر ئاو بخۆی ئەوانەی خواردنانی سەوزە و میوەکان سەوزە و میوەکان شوتی بە تایبەت لەم وەرزەیە کە خواستێکی زۆری لەسەر خەڵک حەز دەکات ئێستا تازەین بووە شوتێکە باشە خواردنە شینەکان باشن سەوزەکان میوەکان باشن پەنیر پەنیر کە ئەگەر سوێر نەبێت پەنیر زۆر سوێر ئەویش زۆریەوێت پەنیرە کەم سوێریەکان یان کەم چەوریەکان ئەوانە ئەتوانێ بخوا ژەمێکی هاکەزایی کەم بخوات ئەگەر ئەزانێ بەسەریا خەوێ ئەگەر ئەزانێ بەسەریا ناخەوێ ئەتوانێ بخوا بەس ئەبێ ئاوی زۆر بخوا دوای ئەوە ئەویش لەوانەیە هەر تۆزێ قورسی بکات لەبەرئەوە ئێوارانەکەشی ئەمە ئەوە پارشێو ئێواران دای من وەکو باسم کرد نابێت بە شتی قورس دەست پێ بکات ئەبێ بە خواردنێکی سوک سوک بە سوپ بە خواردنێ شلەمەنی شەربەت ئاو بەس نەکیش بەوانە خۆی تێرکا هەیە بە شەربەتەکە و ئینەکە خۆی تێرەکا شیرینێکی زۆر ئەخوا شیرینەکە و خواری تر خواردنەوە ناخورێ بەتەکید زۆر باشە دکتۆر خورماکە سیروان. ئەخوا پاقلاوەیەکە خوا تەواو دوای خواردنەوە ناخورێ. ڕاستە بەتەکید وایە باسی ئەوەش ئەکەین وردەکاریانە چۆن بتوانین هەموو ئەو خۆراکانەی کە لەسەر سفرەکەن بیان خۆین بەڵام بە شێوازێکی کەم کەم و بێ ئەوەی کە زیانمان پێ بگەێنێ نەک ئەوەی کە وەکو ئەڵێی تەنها بە شیرینی و شەربەتەکە خۆمان تێر بکەین دوو پەیوەندی تەلەفۆنی دیکەمان لەگەڵە کاک کەمالمان لەگەڵە لە سلێمانیەوە. کاک کەمال ئێوارەت باش. ئێوارە باش خاتون گیان. زۆر سپاست دەکەم کاک کەمال. بەخێرهاتنی دکتۆر گیان ئەکەم. سپاس بۆ تۆ. وەڵایی خاتون گیان من پرسیارەکەم بۆ دکتۆر من بەرکەوتەی چەکی کیمیاییم. بەڵێ. دوای ئەوە دوو جار قەستەرەم بۆ کراوە. کەی بۆ کراوە عەفوەن؟ وەڵا لە 98 تا بۆم کراوە و لە 2016 شا کردوومە دکتۆر گیان. بە شەبەکەوە یان شەبەکەشیان بۆ دانا یان هەر قەستەرە بوو؟ بەس قەستەرە بەس قەستەرەم بۆ کراوە لەگەڵ شەبەکەی نەویستووە؟ ئەوەشا بەڵێ؟ شەبەکەی نەویستووە؟ نا شەبەکەی نەویستووە بەڵ قەستەرەکەم بۆ کراوە دوو جار قەستەرەم بۆ کراوە جارێکیان دکتۆر کامەران قەرەداخی جاری دوایشیان دکتۆر کامەران ساڵح بۆی کردم. بەڵێ بەڵێ. لەگەڵ ئەوەشا دکتۆر گیان زەختم هەیە زەختم لەگەڵایە دەبێت دایم حەپەکە بەیانی و ئێوارە بیخۆم. بەڵێ. ئینجا نازانم ئایا تۆ ڕەئی تۆ بۆ من ئایا چۆنە من دائیمەن پێویستیم بە ئەوەیە کە سییەکانم تەڕ بێ نازانم بۆ ڕۆژوو زەرەدم لێ ئەدا یان نا؟ باشە کاک کەمال چاوەڕێ هیچ بە پرسیارێک نسبەت ئینەوە بێجگە لە زەخت و قەستەرە و شتەکە هیچ کێشەی تر نیە سیەکانت تەواوە مەسەلەن تەنگە نەفەسی تۆ ئەڵێی تەنگە بەرکەوتەی چەکی کیمیاییم هیچ بەڵێ ئاسارێکی لەسەر دکتۆر هەیە؟ گیان بەڵێ. من تەنگە نەفەسیم کەمە نیمە بەو شێوە بڵێم بەس سیەکانم دائیمەن پێویستی بەوەیە کە تەڕ بێ بۆی کە لە چ هەناسە و لە هینا کێشەم بۆ دروست نەکا. یانی ئەگەر خۆت سەیرت کردووە ئەگەر شلەمەنی نەخۆی کێشەی بۆ دروست کردبی؟ بە تەئکید ئەگەر ئەو کاتانەی من شلەمەنی نەخۆم خواردنە فرێشەکان کەمتر بخۆم دائیمەن هەست دەکەم کۆکەیەکم بۆ دروست دەبێ کۆکەیەکی تۆزێ ناڕەحەتم بۆ دروست دەکا. یانی قەسەباتە هەبووە دکتۆرەکە وتیەتی قەسەباتی توش کردووی ئەو چەکی قەسەبات کیمیای. نەبووە بەس من مانگانە بڵێین مانگانە سەردانی ئەم بەرکەوتەی هینە خەستەخانەی بەرکەوتەی چ هینە کیمایی ئەکەین لە هەڵەبجە لەوێوه مانگانە عیلاجمان بۆ ئەدەنێ بۆیە زیاتر پرسیارەکەم بۆ تۆ بوو. پەمپیان بۆ نوسیوی کاکە گیان پەمپ. پەمپەکە هەتا ئێستا بەکارم نەهێناوە پێویستی نەبووە بۆم. بەڵێ تەواو هیچ پرسیار. بەڵێ سوپاس بۆ پەیوەندیەکەت کاک کەمال چاوەڕێی وەڵام بە. کاک عەبدوڵامان لەگەڵە بەهمان شێواز لە سلێمانیەوە کاک عەبدوڵا ئێوارەت باش. ئێوارەت باش ئەم کاتتان باش سپاس بۆ بەخێرهاتنی تۆ کاک دکتۆرەکەم. عەبدوڵا زۆر سپاس. زەحمەت نەبێ من دوو سوالم هەیە فەرموو. یەکیان تامی دەمم زۆر زۆر ناخۆشە هەر زۆر زۆر ناخۆشە و دەی ئەم ڤایرۆسە پەیا بووە دایمە ئەم پێنجشەمان و دووشەمانیش هەر بە ڕۆژووم بڵێین یانی بڵێین بۆ ڕۆژوو عومریشم 70 ساڵە. بەڵێ. بەڵێ بەڵێ. وەڵا هەر ئەوەم هەیە زۆر بەس زۆر مەمنونە. تامی دەمە ناخۆشە هیچ کێشەی زۆر زۆر هەر د. زۆر زۆر هەر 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 ئەڵێ هەرچێک بخۆم ئیلا ئاوەکە نەبێ هەر ئەڵێ هیچ ناخۆم هەر ئەڵێ کایە. کێشەی ددانە هەبووە کێشەی گەدەو هەبووە کێشەی جیوبە هەبووە؟ وەڵایی دانم من وەختی خۆی لە ئەڵمانیا بووم هەموویم پڕ کردووەتەوە هیچ ئازار و مازار و ئەوانەی نییە هیچی ئازاری نییە و. کێشەی قوڕگە ئیلتیاباتی قوڕگ هەوکردنی قوڕگ. وەڵایی قوڕگم بەخوا زۆر زۆر کەم بەڵغەمێکی سپیم هەیە کەم زۆر کەم. ترشەڵۆکە نییە ترشەڵۆکی گەدە؟ نەوەڵا. کێشە زۆر نییە؟ وەڵایی کێشم خۆی 75 م 89. یانی 89 کیلۆی؟ مەتر و 76م بەڵێ. وەزنە هەیە کە بە ڕۆژووە بووی زیاترە بوو بۆنی دەمت ئەو دووشەمان و پێنجشەمانی کە باستە کرد؟ وەڵای هەر دایمە هەر وام بە ڕۆژوو بە ڕۆژوو نەبم عەینەن یەک. ئیلتیابی پووکە نەبووە مەسەلەن هەوکردنی پووک بەخوا دوو دکتۆری دان. جار هێرشم کرد لە لە ئێران. بەڵێ. نازورم کرد لای دکتۆری هینی خۆمان وتی هیچی نیە. هیچی نیە باش تەواو. بەڵێ سپاس بۆ پەیوەندیەکەت کاک عەبدوڵا چاوەڕێی زۆر زۆر وەڵامت. سپاس بەخێرهاتنتان سپاس بۆ ئەکەم تۆش دەستتان خۆش زۆر بێ. سپاس دکتۆر ستیوان بەر لەوەی بچینە لای ئەم وەڵامدانەوەی ئەم دوو پەیوەندیە ناوبڕێکمان هەیە ناوبڕێکی کورت و لەگەڵتانا بەردەوام ئەبین. بەڵێ ئێمە لەگەڵتانا بەردەوام ئەبین. دکتۆر سیروان دەستان خۆش بێت ئەوەش دەستخۆشی و چەپڵە ڕێزان بوو بۆ ئێوە بەڕاستی ماندوو بوون بە تایبەت ئەم فترەیە لە کاتی ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا کە جەنگاوەراسا جەنگاون لە پێناو سەلامەتی هاوڵاتیاندا لەشتان ساغ بێ و تەندروست باش بن. فەرموو با بچینە لای وەڵامەکان. بەنسبەت کاک کەمال ئەڵێ بەرزکەوتەی چەکی کیمیاوی قەستەڕی بۆ کراوە بەڵام هیچ شەبەکەیەکی بۆ نەکراوە و زەختی هەیە زەختەکەش ئەتوانێت کۆنترۆڵ کا تەنگە نەفەسیەکەی زۆر زۆر نییە ئەو ئەوی کە باسیەکات و نەبووە بە قەسەبات و بە خاخیان بۆ دانەناوە ینی پۆمپەکە بەڵام ئەڵێ من کە هەستەکەم کە وشکە بمەوە ناتوانم و بە ڕۆژ بووم خۆی ئەگەر هیچ کێشەیەکی نەبێت بە مەسلەی ئەوەی زەختەکەی کۆنتترۆل بێت و قەسەباتی نییە ئەم نەخۆشە ئەتوانێ بەڕۆژوو بێ بەس بە شەرتێک شلەمەنی باش بخوات تاقی کاتەوە یەک دوو ڕۆژ تاقی بکەوە بزانە ئەتوانی یا ناتوانی ئەگەر توانیت بینیت ئەڵێ من تەکید بە وشکبوونەوەم لێ بەڵام ئەم جارە بە ئاو خواردنەوە شلەمەنی خواردنەوەی زۆرەوە هەوڵی ئەوە بە زیاتر ینی شلەمەنی بخۆی بۆی بزانی ئایا ئەتوانی یان نا ئەگەر نەوتوانی ئەو کاتە ئەوە شتێکی ترە بەڵام ئەگەر بتوانیت چونکە نە قەستەرەکە شەبەکەی پێویست بووە یانی کەواتە دڵە ئەو هینە نییە ئەو بەرکەوتەی کیمیایش ئەوە ناگەێنێ هەموو کەسێک کە هین بوو گەشت بێتەوەی قەسەبات و زۆر تەنگە نەفەسی کات لەبەر ئەوە بەڕێزیشیان باسی بێکی کە تەنگە نەفەس نیم ئەڵێ تەنگە نەفەسیش نیم ئەتوانێت ئەتوانێت بەنسبەت بەڵێ باسی ئەوەشی کرد کە وابزانم ئەو بوو کە وتی دوو ڕۆژانە دوو ژەم عیلاجی هەیە بەڵێ چارەسەر عیلاجی بۆ ئەو ئەتوانێت ئەتوانێت لە پارشێوان و ئێوارانە بخوات پارشێوان و ئێواران ئەتوانێت پارشێوان و بخوا ئێواران یانی زەختەکەش ئیشکالەتی بۆ دروست بە ناکات تایبەتی ئەتوانێت حەبی زەختەکە ئەوانەی کە زەختیان هەیە بە عام یان شەکرەیان هەیە زۆربەی دەرمانەکانیان ئەوە نەخۆشی دڵ بیخەنە ژەمی دوای بەربانگ بەڵێ ئێواران بەڵێ ئەوانەی کە هەنێ دەرمانی کەم بێڵنەوە بۆ خاستان ئەوانەی کە مەسەلەن مدەرەرەکان ئەوانی کە میزی پێکە بەیانیان بیخوا وشک وشکێکاتەوە بەڵام ئێوارە بیخوا باشترە هەرچەند لەوانەیە تۆزێ خەوی تێکەوە بەڵام شلەمەنیە خۆ تەعویزیەکاتەوە ئەوە دەرمانەکانی ئێوارە ئەتوانێت بخوا کێشەی نیە بەنسبەت کا عەبدوڵڵا ئەڵێ تامی دەمی ناخۆشە تەبعەن ئەمە کێشەیەکە زۆر خەڵک پێوە ناڵێنێ بەڵام هەتاوەکو هۆکارەکەی نەدۆزرێتەوە ناتوانی لە هەنە هەیە کەس هەیە ئەم نەخۆشی پێوترێ هالیتۆسس یعنی بۆنی دەم ناخۆشە بێ هیچ هۆکارێک نییە لە ئەخیرا هەنێک کەس هەیە زۆر کەم هەیە هیچ هۆکارێک نییە و لە ئەخیرا وەک چۆنڵی تەبیعەتی دەمی خۆی وایە بەڵام ئەبێ بۆ هۆکارەکانی پوک هەوکردنی پوک هەوکردنی دان قوڕگ جیوبەکان مەسەلەی گەدە ئەبێ ئەوانە یەکلایی بکاتەوە ئەڵێ هەندێک ناوزۆرم کەس هەیە کردووی چی؟ ئەڵێ هەستەکەم تامی دەمم تاڵە هەست بە هیچ تامی خۆراکێک ناکەم خۆراکەکان تامەکانیان لێک جیا ناکەمەوە ئەوەش بە هەمان شێواز پەیوەندی بەوە هەیە؟ ئەوەش ئەکەوێتە سەرەوەی ئایا ئەم کێشەی مەسەلەن لیکە ڕژێنەکانی هەیە یان نا جاری وا هەیە کێشە هەیە لەوە بۆری لیکە ڕژێنەکان ئەگیرێ مەسەلەن دەمی دایمە وشکە ئەمانە ئەبێ یەکەم جار پشکنینێکی تەواوی دەم و دانیان بە تەواتی بکەن و قوڕگیان دکتۆرێکی قوڕگیش ببینێ نازۆری کردووە ئەوە کێشەی گەدەی نییە بەڵام. ئەوەی کە ملاحەزەم کرد ئەڵێ وەزنم زۆرە و یانی ئەمە کاتە وەزنێکی زیاتر لە حەدی خۆی لەبەرەوە دوور نییە ئەو ئینە جاری وایە ترشەڵۆکی گەدەیە کە لە کاتی خەوتنان گەڕێتەوە ناو دەمی خواردنەکە هەزم نەبووێتە ناو دەی تامێکی بۆنێکی ناخۆش دروستەکە تام دروستەکە بەڵام ئەمانە بکات یەکلایی بکاتەوە حەبی مەعیدە توانێ بەکار بێنێ ئەگەر ئەگەر زانی وەزنی زۆرە و ترشەڵۆکی مەعیدەی هەیە بۆی ئەوە چارەسەر کا بۆی لە خوارەوە ڕێگە بگرین پشکنینی پوک و ددانی بکات پێویستەکە کەواتە ئەگەر پزیشک هیچ ببینە هۆکارێ بزانێ نەبوو چیە. هەیە هەنێک هین هەیە بۆ ناو دەم بنێشت هەیە دایم ئەخورێت بۆی زوو بۆی دەمی خۆشەکە هینیش هەیە نوع مەعجونێکیش هەیە بەکارێنێت لە کەلوتی پێڵن ئەتوانێ دەم و دانی بۆ پاکاتەوە بۆنێکی خۆش هەیە بە ناو دەم. زۆر باشە دکتۆر سیروان دوو پەیوەندی تەلەفۆنی دیکەشمان هەیە بە ئەوانیش وەربگرین کاک مستەفامان لەگەڵە لە سلێمانیەوە کاک مستەفا ئەم کاتەو باش. ئێوەش باش. زۆر سپاس دەکەم. زۆر سپاس. وەڵای من پرسیارێکم هەبوو. فەرموو کاک مستەفا. وەڵای من کێشەیەکم هەیە گەر برسیم بێ پێنج دەقە دە دەقە بۆ چارەکێک ژانەسەرێکی زۆر زۆر قورس ئەگرم و هەموو گیانم ئەلەرزێت ئیتر زانی کاک دکتۆر هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆچی. تەمەنت چەنە عەفوەن؟ قوربانم چل ساڵم. چەند؟ چل ساڵ. چل ساڵ. هیچ نەخۆشیەکە هەیە؟ وەڵاهی نەوەڵا الحمدللە. باشە. بەس کەمێ قۆڵۆنم هەیە ئەوە غازات و قۆڵۆن باشە ئەم یانی ئەوەی کە تۆ زۆر پێ ئەناڵێنی ئەوەی چەند دەقەیەک بە چەند دەقەیەک وا لێت؟ بەڵێ بەڵێ ئیتر پێنج دەقە بۆ دە دەقە چاکە. یانی چیت لێت بە زەبت؟ ئەلەرزم و ژانەسەرێکی قورس قورس ئەگرێتی وردە وردە ئەو ژانەسەرە بڵێن قورس ئەبێت. ئەی بە چی باشە بی؟ وەڵای بەس بە ڤۆڵتارین و ئەبێ دەرزێ بکەم ئیلا. بە ڤۆڵتارین باشە یانی تۆ لەرزوتا لێ یان چی یانی. نا بەس بەس ژانەسەرێکی قورس و کەمێک عارەقیش ئەکەمەوە لەگەڵ. ئەی خواردن بخۆی چۆن ئەبیت؟ خاستەن شتێکی شیرین بخۆی. ئەگەر خواردنیش بخۆم دوای برسێتێکە ئیلا بێ ئەو دەرزیە بکەم ئینا دەرزەکە نەکەم توشی شانەوە و ئەو ژانە سەرە قورسە ئەبم. یانی سەرێ شێت و گیانتە لەرزێت و بە ڤۆڵتارینەکە باشە بی. بەڵێ. باشە هیچ نەخۆشی شەکرە شتێ لەگەڵ نیە؟ بەوخوایە فەحسم نەکردوە. فەحست نەکردوە هیچ فەحسێکی نەکردوە تا ئێستا؟ نا بەخوا. باشە بەسەرچاو. باشە کاک مستەفا سوپاس بۆ پەیوەندیەکەت دەچینە لای کاک حەسەن لە حاجیاوە. کاک حەسەن ئەم کاتەو باش. چۆنن باشن؟ زۆر سپاست دەکەم تۆ باشی؟ وەڵا باشین خۆش بی یاخوا سپاست یاخوا دەکەم. باش بی فەرموو چی پرسیارێکت هەیە؟ وەڵاهی دکتۆرە من لاقەم ئەو سەر پەنجەی چەپم لە قاپێ پێدا دەتەزی شێوانە. بەڵێ بەڵێ. حازاریشی هەیە و گەرمیش دادێ مەسەلا. یەک قاچ؟ بەڵێ یان هەردوو یەک هەردوو قاچ پێو؟ قاچی چەپم. قاچی چەپت. بەڵێ بەڵێ. وەختی خۆ عاملیاتیشم بۆ کرا هی سەدر سەدر. هی کوێ عەمەلیاتی کوێ؟ ئی وەڵا ئی دڵم لە تەقریبەی دە ساڵ دەبێ بەڵا کردوومە. شریان گۆڕین؟ بەڵێ. بەڵێ فەتح سەدر. ئەی موشکیلەی فەقەرات؟ وەڵا مشکلە پشتم نا باشە فەقەراتم باشە. هیچ نیە. شەکرە؟ وەڵا شەکرەم هەیە شەکرەم شەکرە هەیە. بەڵێ. چەند ساڵە وەڵا شەکرەتە؟ شەکرەکەم تەقریبەی ئەگەر لە خورێنی دەشتە 120 و 130 و ئەوەی. ئەی بە نان خواردنەوە یانی؟ وەڵا بە نان خواردنەوە زیاتر دەڕوا. یانی ئەی فەحسی سێ مانگەکەو کردوە بزانی کۆنترۆڵە یان نا؟ وەڵاهی کردومە لە ئێرانێم کردوە من لە ناوە ناوە دەچومە ئێرانێ بەڵام هەر لێشتێکە ئەو وەحزەیە ناچم بۆ ئێرانێ. وتیان کۆنترۆڵ نیە. وەڵا گوتیان کۆنترۆڵە بەڵام بەرە وەڵا لەوێ گوتیان کۆنترۆڵە نازانم هەشت لەسەر چەندە و شتێکی ئاوایان گوت. هەشت زۆرە وەلحاسڵ هیچ نەخۆشیەکی ترە نیە تەواو هەر قاچ سڕبوونە و هیچ بەر نەکەوتوە بەر پشت هیچ شتێک. نا وەڵا هیچ شتێکی دی نیە. تەواو بەس بەس شەکرە هیچ دەرمانێک هەیە بۆ دەمار ئازاری دەمار وانە؟ ئەرە وەڵا دەماری حەبی چی حەبی شەکرەش دەخۆم و حەبی دڵەکەش دەخۆم. تێگەشتم تەواو. بەڵێ کاک حەسەن سوپاس بۆ پەیوەندیەکەت چاوەڕێ بە تاکو دکتۆر سیروان وەڵام تیاتەوە شادی خانمان لەگەڵە لە پیرەمەگرونەوە. ئەم کاتەتان باش. ئەم کاتەو باش خاتون گیان. وەڵا پرسیارێکمان بێ زەحمەت بۆ کاک دکتۆر هەیە. فەرموو. بێ زەحمەت وەڵای من قژم زۆر زۆرە ڕووتێتەوانێ زیاد لە حەد لە بەیانیانیشا دڵم سەریع لێیات و ئینجا کۆمەڵێ نیشانەی تریشم هەیە. بەڵێ کەم خوێن نەبوویت؟ وەڵای فەحسی خوێنم کرد وتی خوێنەکەو باشە ئیتر کۆمەڵێ حەپیشم وەرگرت تەقریبەن 30 دەنک بوو ماوەی مانگێک تەواوم کرد. ئەی نەیان وت چیتە؟ نەوەڵا فەحسی. هیچیان نەوت هەر حەپێکیان نامێ وتیان ئەم سیدەنکە بخۆ باش نەبوویت؟ ئینجا دوایەوە ئەژنۆکانم کاک دکتۆر زۆر بێ هێزە ئەڵێی لە دواوە یەکێک پاڵم پێوە نێت ئەوە تا ئێستا سێ چوار جار کەوتووم. بەڵێ فەحسی ئاسنیان بۆ نەکردی؟ ئاسن و. وەڵای فەحسی ئاسنم کرد وتی تۆزێ کەم خوێنی و هەیە بەس ئەو سیدەنک حەپەی یامێ وتی ئەوە بخۆ بەڵێ. بەشی دوو مانگیش لەسەرم کڕیەوە تەقریبەن شەست دەنکم خوارد خۆم. بەڵێ فەحست کردوە بزانی چاک بوە یان نا؟ نەوەڵای تا ئێستا فەحسم نەکردوە بەس قژ ڕوتانەوەکەم زیاد لە حەدە ئیشتیهاو لە چۆنە؟ بەیانیانا ئەڵێی دڵم سەریع لێیات و هێواشە بێتەوە تا ئێستا سێ چوار جار ئاوام لێ هاتووە لە بەیانیانا. ئیشی ڕۆژانەو بۆ کرێ بێ هێز نەبووی؟ وەڵای بێ تاقەتم دایم ئەڵێی زۆر بێ تاقەتم. خواردنە بۆ کرێ؟ خواردن وەڵا باشم لە خواردنا. بەڵێ گۆشت دەخۆی تۆ گۆشت و بابەتی ئەوانی ئاسنیان تیایە؟ ئەرەوەڵا لە خواردنا کێشەم نیە. سکچوونی درێژخایەن و ئەمانە و هیچ کێشەیەک نیە لەوانە نیتە کێ سکچوون مەسەلەن. بەڵێ. کێشەی گەدە سکچوون. نا نا ئەو ئەوانەش شتانەم نیە نەوەڵا. باش. بەڵێ شادی خان. وەڵایی هاوسەرەکەشم ئەگەر هەر بێ زەحمەت پرسیارێکی هەبوو لێتان وتی وەرزشەکا لە کاتی وەرزشە دڵی زیان لە بڵێ حەر لێیە بڵێ لە هەموو کاتەکانا وایە ئەو. بەڵێ. بەس ئەوەی هەیە هیچ کێشەیەکی نیە سنگی نایەشێ لەگەڵیا؟ ناوەڵا ئازارو شتی نیە. باشە. دەستان خۆش بێ زۆر سپاس سوپاس. بۆ پەیوەندیەکەت شادی خان دەچینە لای کاک سیروان لە عەربەتەوە لەگەڵمانە. بەڵێ بەڕێز. ئەم کاتەو باش کاک سیروان. ئەم کاتە باش بەڕێز گیان. زۆر سپاس ئەکەم فەرموو چی پرسیارێکت هەیە. بەخێرهاتنی دکتۆرەکەم. زۆر سپاس. وەڵایی من پرسیارێکم هەیە. فەرموو. شەکرەمە. بەڵێ. زەختیشم لەگەڵایە بە ڕۆژووم. بەڵێ خوا قبوڵی کات. زەحمەت نەبێ. بەڵێ. بەڵێ. کاک دکتۆر وەڵای من سەرما لێمەیە یەک سەرما لێمە دا یەکسەر تەشەنوجەکەم فەقەراتیشم مەیە لەگەڵیا فەقەراتم مەیە بەس یەکسەر یەک سەرمای بچوک لێمەدا یەکسەر تەشەنوجەکەم و سەرمە داتە ئێش و ئازارێ زۆرم مەیە. بەڵێ تەمەنت چەنە عەفو کاک سیروان؟ وەڵا تەقریبەن چلم. 40 ساڵ هیچ نەخۆشیەکی غودە هیچ نەخۆشیەکی ترە نیە؟ وەڵایی هەستەکەم ئاوا سلێکم لە قوڕگما هەیە لەبزەتێنێ شتێکی وا هەیە لەبزەتێنێ بەس ئیتر هەستی پێ ناکەم. بەڵێ باشە ئەی بەس یانی بەس سەرما تا ئاوا لێتە شەنجەکەیت هیچ فەحسێکی ڤیتامیناتت کردوە ڤیتامین دی فەحسی تر؟ وەڵای ئاسن. فەحسی ڤیتامینم کردوە وتی هیچی نیە بڵێن کەم خوێن نەبووی؟ ڤیتامینە کەم خوێنیش نیم جاروبار خوێن ئەدەم. خوێن هەیت جگەرە خۆری؟ نا وەڵا جگەرە خۆر نیم. ئەی کەم خوێن خوێن نیم. ئەی خوێن بۆ چی هەیت؟ جاروبار خوێن ئەدەم ئاوا خوێنم زیاکا. یانی دکتۆر سەرم پێت ئەڵێ یان ئێشێ. خۆت خوێن ئەیت؟ ئا؟ دکتۆر پێت ئەڵێ خوێن بە یان خۆت دەچیت؟ وەڵا خۆم ئەیەم. ئەی کەڵەشاخ و شتەکەیت؟ بەڵێ. باش زۆر باشە پرسیارم نەما. سوپاس کاک سیروان بۆ پەیوەندیەکەت. دەچینە لای لەنیا خان لە سلێمانیەوە لەگەڵمانە. لەنیا خان ئێوارەت باش. ئەم کاتەو باش. ئەم کاتەی تۆش باش سوپاس. وەڵایی من پرسیارێکم لە کاک دکتۆر هەبوو. بەڵێ. کاتێک کە بە ڕۆژوو ئەبم سەرم گێژە خۆ و یەکسەر کەوم بە عەرزا. بەڵێ. ئەو پرسیارم ئەگەر جواب باتەوە. ناوی چیە؟ ناوی لەنیایە. لەنیا خان لەنیا خان بەڵێ. ئەم دوو ڕۆژە وات لێ هات؟ ئەروەڵا. هیچ نەخۆشیەکی درێژخایەنە لەگەڵە؟ نەوەڵا درێژخایەنم نیە بەس شەقیقەمە. شەقیقە شەقیقەش وەکو درێژخایەن حساب دەکرێت تەقریبا باشە ئەی یعنی تۆ لە کەیا بزەبت تێگەچێت مەسەن تۆ کە بە ڕۆژوەبی پارشێوەکەیت؟ بەڵێ پارشێوەکەم. ئەی کەی ئەکەوی بە عەرزا و بێ هێزەبی؟ بۆ نمونە ها کە هەڵەسمە سەر پێ ئەمەوێ بڕۆم بە ڕێگایە ئەو کاتە سەرم گێژە خۆ کەوم بە عەرزا. زەختە گریت لەو کاتەیا زەختە گرتووە بزانین دابەزێ یان نا؟ نەوەڵا. بەڵێ ئەی کە نانە خۆی باشە بیت؟ ئەروەڵا باشترە بم. بەڵێ زەعیف یان تۆ وەزن و شتە هەیە لەلیا خان؟ وەڵا 65 کیلۆم. 65 کیلۆ باشە کێشەی دابەزینی شەکرە و شتە نەبووە پێشتر؟ نەوەڵا. بەڵێ باشە هیچ پرسیارێکی ترم نییە. سپاس بۆ پەیوەندیەکەت لەنیا خان دەچینە لای کاک سەردار لە ئەڵڵاییەوە ئەم کاتەوە باش کاک سەردار. زۆر سپاس ئەم کاتی ئێوەش باش. زۆر سپاس. فەرموو چی پرسیارێکت هەیە؟ وەڵایی گیانە من سەرێشەیەکی بەخۆتم لەگەڵایە ئینجا بە هیچ حەب حەب و شت چاک نام ئیلا دەرزی ئەو پەراستۆڵ و دیکسا بە یەکەوە تێکەڵ ئەکەم لە خۆم یەدەم. لە کێ کوێ سەرێشێ کاک سەردار؟ وەڵایی چەند ساڵێکە ئەو سەرئێشەم هەیە سەردانی دکتۆر شتشم زۆر کردووە کاتی خۆی وتیان کاک ئەبێ ڕەنگە جویبت هەیە جویبەکەیە عەمەلیاتی جویبم کرد لەوە دەرنەچوو عەمەلیاتی وتیان مەعیدەتە و دوایی لە مەعیدەم زراوم دەرکەوت کە بەردی تیایە زراوم کرد هەر دەرنەچوو بەڵام تا ئێستا بەردەوام ئەو سەرئێشەیەم هەر هەیە. جگەرەخۆری؟ نەخێر. خوێنە زۆر نییە؟ نەخ دایمە لە نەوەت و نەوەتەکانە نا زیاد بەڵێ. دکتۆر ئەڵێ زیادیە. هەموو سەرێشێت وانیە؟ زۆر بە پشت بەرد و چاومە یەشێ لەگەڵ پشتی سەرما بەڵام کە ئیتر لە 24 ساعتا چەند جارێک بەر چاوەکانم ئاوسێت و ئەنیشێتەوە زەخت. فەحسی گورچیلە و شتشم کردووە بۆ مەعلوماتت دکتۆر پەیوەندی بە گورچیلەتەوە نیە گورچیلە زەخت. زیادی ئۆکسجین و. زەخت نیە؟ زەختشم نیە هیچ نەخۆشیکی درێژخایەنم نیە. باشە ئەم سەرێشەی تۆ کە بۆت دێ چەند ئاخایەنێ؟ وەڵایی ئەگەر بە ئیلاج نەبێ سێ ڕۆژە خایەنێ دوو ڕۆژە سێ ڕۆژە خایەنێ ئیتر خایەنێ. بێ تاقەت مەکا حەزم لە ڕووناکی نیە حەزم لە قەڵەباڵخی نیە حەزم لە هیچ سەوتێک نیە ئەمەوێ لە شوێنێکی چۆڵا بم ئینجا بە ئیلاج دەرزیش نەبێ بە هیچ جۆرە حەپێک ئازارەکەم ناشکێ. باشە چاو مەسەلەن فرمێسکە کا لەو کاتەیا کە سەرێشێ؟ نەوەڵا بەس بەرچاوەکانم ئاوسێ و ئیتر سەعاتێ وابێ و یا دوو سەعات وابێ دوای ئەنیشێتەوە بەو شێوەیە. باش هیچ پشکنینێکی تەنوری سەرت نەکردووە؟ کردوومە بەڵێ هیچ تا ئێستا نەبووە؟ هیچ تیا نەبووە باش نەخێر. تەواو هیچ پرسیارێک بەڵێ نەبوو. کاک سەردار سوپاس بۆ زۆر پەیوەندیەکەت بە سوپاس هیوای بۆ ئێوە دەست تەندروستیەکی و باش چاوتان خۆش بێت زۆر سوپاس بۆ مریەممان لەگەڵە. سەرچاو. دکتۆر گیان سلام علیکم. سەلام مریەم خان ئێوارەت باش. دەست خۆشی لە دکتۆری بەڕێز دەکەم. زۆر سوپاس. دکتۆر گیان ئەمن شەکرەمە. بەڵێ چەند ساڵە؟ شەکرەم جارێ وا سێسەتە ئەگەر زۆر ئاو پارێزی بکەم عیلاج و شتی بخۆم 150 160 ئەنجا نازانم دڵیشم سەریع لێ دەدا. بەڵێ. ئەگەم وام وام لێ دێ هەر خەریکە ڕسم دەرچێ پاشە سەرم پێوە دێشێ هیچم تێدا نامێنێ. بەڵێ. دوو سێ جار چووم بۆ لای دختۆری وەکن دختۆر ڕازان چووم دختۆر عیلمی چووم دختۆر ئارام بارام چووم بەڵێ. هیچیان پێیان نەگوتووم مەقسەد ئەوەتە ئیکۆیان بۆ کردووم تەخدیری دڵیان بۆ کردووم ئەو جازان لە دڵیم بەستووە ئەگەر وام لێ دێ خەریکە هەر دەڵێم ئێستا ڕۆحم دەردەچی دڵم ئەوەندە بە سەریحی لێ دەدا بەڵێ. ئەو هەموو ئیکۆ و سۆنەر و ئەو شتەم کردووە نازانم چیە. جیهازی 24 سەعاتەکەیان بۆ نەبەستوویت؟ ئەوەی ئەو کە لە جیاوازیان بۆ بەستووم. ئەوەی کە لە ماڵەوە پێتەوە بێ؟ ئا ئا بە ئەوە هیچ شەو دەرنەچوو؟ ڕۆژێکی بۆیان بەستم بەڵێ. لە بوژانەوەی دڵ کچی وەڵا باسی کچی وەڵا هیچ نییە نازانم ئەگەر واشم لێ دێ بەڵێ. هەر خەریکە نە لە قاچم نە دەستم ئەنجا ئەو پاشە سەرم هۆشم نییە بڵێم کەس ئاوا بانگم کا بە دڵ هۆشم هەیە بەڵام هەتا چاک دەبم لە بەڵێ. نەکاوێکی چاک دەبم سەریحیەکەی هەر زۆر سەیرە. بەڵێ باشە لەو کاتەیا فریا نەکەوتویتە تەختیت بکەیت هێڵکاری دڵ؟ لەو کاتەیدا سوزان وەڵای نەچووم دەنا خۆ بەڵێ. جاران زۆر مسافەی نەبوو بڵێم دەمێکە دەمێک ساڵەوە مسافەی زۆر نەبوو با ئێستا بەڵێ. گەوام لێ دێ وەڵا لەوانەیە بگەمە بوژانەوەی دڵ. فریا ناکەوی یەعنی ئا دیتە بەڵێ. ئەگەر جارێ وەڵا بڕۆم لەوانەیە فریاش کەوم. ئێ باش تەواو پرسیارم نەماوە. باشە مریەم خان سوپاس بۆ پەیوەندیەکەت مریەم خان دوا پەیوەندی ئەم ئێوارەمان بوو ڕاستە کە پەیوەندی زۆر زۆرەکەی بەڵام بە داوای لێبوردنەوە ئیتر ئێمە توانین تەنها ئەوەنە پەیوەندی وەرگین سوپاس بۆ پەیوەندیەکانتان دکتۆر سیروان بە گەربێنە لای وەڵامەکان بەڵێ بەنسبەت ئەم کاک مستەفا بزانم لە مستەفا بەڵێ کاک مستەفا مستەفا ئەوەی لە سلێمانی 40 ساڵە سەرێشەی هەیە طبعا ئەم ئەڵێ پشکنین شتم زۆر کردووە ئەو سەرێشەیەم ئیلا بێ ڤۆڵتارین لە خۆم بم ئەجا باشە بم ئەلەرزم لەگەڵیا و سەرم یەشێ خۆی بەڕاستی ئەمە شتێکی علمی نییە هەر لە خۆتەوە دەرزی ڤۆڵتارین لە خۆ بی چونکە ڤۆڵتارین چەنە بۆ سەرێشەکە و باشە لەوانەیە زەرەری زۆر زیاتر لێ بۆ زەخت بۆ مەسەلەی ئێسقان بۆ مەسەلەی گەدە ئەمان کێشەیەکی زۆر دروست ئەکات هەر نابێت بەبێ ڕێنمایی ڤۆڵتارین لەخۆ بدرێ یانی ئەو حاڵەتەی کە باسی ئەکات شتێکی زیاتر مەسچۆنی ڕاهاتووە لەسەر ئەو دەرمانە بکات خۆی خۆی قەناعەت بە خۆی کە ئەو دەرمانەکەم چاکە وەکو شتێک بڵێی دەروونیەن دەروونی مدمین ئەها تێکەڵیەکەوی لەگەڵ شتێکە ڕای لەسەری لەسەری ڕاهاتوو ئەڵێ ئەوە نەکەم چانابم ڕاستە بەس ئەتوانێ ئەوە نەکات بزانێ هیچی لێت هیچیش نابێت چونکە ئەو سەرێشەی ئەو ئەگەر هەرچیە بێت ئەگەر پشکنین تەواو بکات چونکە ئەمە خۆی قۆڵۆنیشی ئەڵێ قۆڵۆنیشم هەیە ئەوانەی قۆڵۆنیان هەیە تۆزێک ئەوە نییە لەوانەیە جای من تۆزێک تووڕەن و تۆزێک ئەو مەشاکلانیان هەیە. لەبەر ئەوە پشکنینەکانی پاک بێت نابێت لە خۆی ڤۆڵتارین لە خۆی بات پاراستۆلێک بخوات دەرزیکی پاراستۆل لە خۆی با بزانێت چۆنە ئەگەر هەر نەبوو شیعێکی تەنوری سەری بکات بزانێت هیچ کێشەیەک هەیە یان نا و ئەگەر شەقیقە بێ یان نا ئەو کاتە توانێت چارەسەری شەقەکە وەرگێ ئەگەر پزیشکی پسپۆری مێشک و دەمار بیبینێت بەنسبەت کا حەسەن. بەڵام دکتۆر سیروان ئەزیەت نەبێت کەمێک بە سەریعی چونکە لە بەرەوەی کە کاتمان تەواو ئەبێت باشە کا حەسەن بەنسبەت ئەوەی کە لە دەستی سڕە بێ قاچی سڕە بێت قاچی چەپی و شەبەکەی بۆ داهین فەتح سەدری بۆ کراوە شەکرەی هەیە ئەمە وا دەرەکەی ئەم ئەوەی کاکە حەسەن نیشانەکانی پێوترێ autonomic neuropathy diabetic autonomic ئەوانەی کە بە شەکرەیان هەیە هەوکردنی دەماری موحیتیان پێ ئەڵێن هەوکردنی دەمار ئەوە دەرمانێک هەیە ئەتوانێت لە لای خۆی لە هەر شوێنێکە بچێتە ئەوێ دکتۆرەکە ببینێت و فەحسێکی تەکید لە قاچی بکاتەوە پشکنینێ بکا و ئەو دەرمانەی pregabalin هەیە gabapentin هەیە وەرێگرێ ئەو سڕی قاچەی نامێنێ بەس بە مەرجێ بێ فەحسی ڤیتامین بی دوانزە بکا لەگەڵ ڤیتامینەکان لەگەڵ ڤیتامین دی ئەگەر ئەوان کەم بوو ئانیش ڕێژەکانیان وەریگرێ بۆ چاک بوون چونکە Neurobion هەیە دەرزی کە لەگەڵ ئەو حەبی pregabalin ە ئەدرێت زۆر ئەو ئازاری قاچ و سڕبوونە ناهێڵێت. بەنسبەت شادی لە پیرەمگرم ئەڵێ قژم ئەڕوتێتەوە و بێهێزم و بێتاقەتم سی ڕۆژ دەرمانی وەرگرتووە حەبی وەرگرتووە مقەویات بەس باش نەبووە ئەمە ئەوانی کە ئەم باسێکە هەموو نیشانەکانی کەمی ئاسنە زۆر لەگەڵ کەمی ئاسنە ڕۆ ئەوەی کە دڵی پەلەپەلەکە ئەوەی کە قژی ڕوتێتەوە بێهێز بووە ئیشی ڕۆژانی بەکرێ و پزیشکیش چارەسەری بۆ نووسیوە بەڵام ئاسن یەکێک لەو نەخۆشیانەی کەمی ئاسن کە ئاوا چارەسەری کەیت هەر هەڵەیاتەوە ئەبێ بە لایەنی کەمەوە بۆ سێ مانگ دوای چابوونەوەی نسبەی خوێنەکەی چابێتەوە سێ مانگی تریش بەردەوام بێ ئنجا لەگەڵ ئەوەشدا واز ئەو لە ئاسنەکە خۆراکانە بێنێ بخوات کە ئەو مادەی خۆراکانەی ئاسنی گۆشت تێدایە و جگەر و بەڵێ. سپێناغە و خواردنەکانی سەوزە گەڵاپانەکانە نیسکە ئەمانە زیاتر بخوا بۆ ئەوەی ئاسنەکەی چاک پشکنینی ئاسنێکی تازە بکاتەوە نوێ بکاتەوە بۆ ئەوەی ئەگەر کەم بوو ئەمجارەیان بە شێوەیەکی کامل بۆ شەش مانگێ بەلانی کەمە شەش مانگ بۆ نۆ مانگ بەکاری بێنێ هاوسەرەکەی لە کاتی وەرزشا دڵی پەڵەپەل دەکا یان شتێکی ئاساییە هەموو کەسێک لە کاتی وەرزشا ئەبێ دڵی پەلەپەل کە خۆی ئەگەر دڵ پەلەپەل نەکا لە کاتی وەرزشا ئەو کاتە کێشەیە بەڵام لەگەڵ ئەوشا ئەتوانێ پشکنین بکا بزانێ هیچ کێشەیەکی خوێن چەوری ئینەی هەیە زەخت هەیە بۆی بتوانێت تەئکید بێت کە هۆکارێکی تری لە پشتەوە نییە. کاک سیروان لە عەربەتەوە. کاک سیروان لە عەربەتەوە ئەڵێ زەخت و شەکرەم هەیە ماسولکانم هەیە شێ تەشەنوجاتم هەیە لەگەڵ ئەوەشا خۆی ئەچێ چارەسەری هینە وەرەگرێت ئەچێ حیجامە ئەکات یانی کەڵەشاخ و ئەڵێ لەوزەتێنم هەیە و شتەکانی تۆزێ ئاڵۆز کردووە لە خۆی ئەمە بە تایبەتی ئەم ماسولکەیەشان لەوانەیە نەقسی ڤیتامین دی بێ ئەتوانێت پشکنینێکی ڤیتامین دی بکات حەبی تەشەنوجات وەرگرێ جاری وایە کۆنترۆڵ نەبوونی زەختەکە ئەم گیانێشەیە بۆ دروست ئەکا ماسولکەیەشێ لەبەرئەوە بەڕای من پشکنینی زەختەکە بە ڕێکوپێکی بکا شەکرەکەی هەردووکیان کۆنترۆڵ کا و حیجامە یان خوێن بەخشین بەبێ ڕێنمایی بە هیچ شێوەیەک خوێن نابەخشێت لەوانەیە ئەوە ببێتە هۆکاری کەم خوێنی و ئەو بێتە هۆی هۆکاری کەمبوونەوەی ئاسن و بێتە هۆی ئەو نیشانانەی کە ئێستا پێوەی ناڵێن. لەنیا خان ئەڵێ هینا ئەم لەنیا خان ئەو نیشانانەی کە باسی ئەکات ئەڵێ لە کاتی برسێتیە مەسەلەن ئەکەوم و ئەمانە لەوانەیە ئەمە شەکری دابەزێت دوور نییە خۆشی ئەڵێ شەقیقەم هەیە پەیوەندی بەوە هەیە لەبەر نەخێر شەقیقەکە پەیوەندی نییە بەڵام کە تۆ زعفێکت هەبێ کەمی ڤیتامینەکان لە لەشتا هەبێ ناتوانانی بە ڕۆژوو بی لەبەرەوە بێ بەڕای من پشکنینی ئاسن و هەنێ فەحسی غودە و شتەکان بکات پێش ئەوەی یانی بەڕۆژوو ببێت چونکە مادەم یەکسەر ئەکەوێت و ئەوانە ئەوە دوور نییە زەختی دابەزێت چونکە لەو کاتەیە کاڵێ هەڵسم و هینە بە ئەوە نیشانەکانی دابەزینی زەختی مۆزعی پێڵێن postural hypotension لەبەرەوە پشکنینی زەخت بکە ئەگەر زیاتر خوێ بەکار بێنێ بزانێ باشە بێت ئەگەر زەختی نزم بوو و فەحسی خوێن بکات لەگەڵ فەحسی شەکر بزانین لە کاتی ئەو کاتەیە کە ئەڵێی گێژە بووم ئەکەوم بزانم شەکرەکەی دابەزیوە لەو کاتەیا کاک بیکە. سەردار لە ئەڵڵاییەوە. کاک سەردار لە ئەڵڵاییەوە ئەڵێ سەرم یەشێ و پاراستۆڵ و دیکادرۆن نەبێ وەری ناگرم نیشانەکانی ئەم کاکەیە کە ئەڵێ حەزم لە ڕووناکی نیە و نیشانەکانی زۆر لەگەڵ شەقیقە ئەڕوات. بەڵێ ڕۆژانە ئێمە پزیشکی پسپۆر تایبەت بە مێشک و دەماریش بانگ دەکەین کە ڕۆژانە زۆر زۆر جەخت لە نیشانەکانی ئەو کە باسی کرد نیشانەکانی نیشانەکانی شەقیقەیە زۆر زۆر بە وازحی هەرچەنە شەقیقە لە پیاوە کەمترە لە ئافرەتە زۆرترە بەڵام هەر ڕووئەیات بەڕای من ئەبێت ئەوە پزیشکێکی پسپۆڕی مێشک و دەمار بیبینێ بەڵێ مریەم خان. بەنسبەت مریەم خان شەکرەکەی کۆنترۆڵ نیە دڵی پەلە پەلەکە هۆڵتەری کردووە لەبەر ئەوەی مریەم خان لە کاتی دڵ پەلە پەلەکەیا نەتوانراوە تەختیر بکات و ئەو کاتەش کە 24 سەعات پێوەی بێ ئەو حاڵەتەی بۆ نەهاتۆتەوە لەبەر ئەوە دوور نیە حاڵەت چەند حاڵەتێکمان هەیە کە مەسەلەن ارتجافی ئوزەینی موقت یان SVT کە ناڕێکی کارەبایی دڵ لە ئێفەکەیا دروست ئەبێت ئەوی تریشیان کارەبایی دڵی سەریع ئەبێت ئەمە پێویستە ئەگەر 24 سەعات جیازەکە دانێ بیکە بە 48 سەعات هەموو ڕۆژێ بۆی دابنرێت چەند ڕۆژێ جارێ هەتا نیشانەکەی بۆیە ئەو کاتە نیشانەکە دەرەکەوێ لەسەر هۆڵتەر ئەخوێنرێت و لەسەر کۆمپیوتەر دەرەکەوێت چ حاڵەتێکی بۆ دروست کردووە ئەو کاتە چارەسەرەکەی ئەو ئاسانترە. کاتە ئەبێت بزانین کە بەڵێ چونکە چارەسەرەکەی زۆر نابێت سوپاس. لە خۆتۆ چارەسەر بی بەمە بە تایبەتی ئەوە بەتاکید. شەکرەکەی کۆنترۆڵ نیە دوور نیە توشی نەخۆشی دڵی ئەڵێ قەستە ڕشتم کردووە وەلحاسڵ بەس ئەوەی کە هەیە ئەبێ هۆڵتەرەکە دووبارە کاتەوە و ئەگەر بتوانێت ئەگەر تاقەتی هۆڵتەرەکەی نەبوو لە کاتی دڵ پەلە پەلەکەیا لە شوێنێکی نزیک بێت تەختیت خێرا بچێت ئەڵێ تاقیم نەکردۆتەوە بچێ خێرا لەو کاتەیا هێڵکاری دڵی بۆ بکەن زۆر سپاس بۆ دەرەکەوێ چیە. دکتۆر سیروان محمد سەرچاو. پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی و دڵ سپاس بۆ وەڵامەکانت ماندوو بوویت دەستەکانت خۆش بێ و سپاس بۆ ئێوەش کە هەتاکو ئێستا بینەرمان بوون بەو هیوایەی پرۆگرامێکی پڕ سوود بێ بۆ ئێوەی ئازیز و خۆشەویست هەتاکو ئێوارێکی دیکە و پرۆگرامێکی دیکە دەبین و میوانی ماڵەکانتان ئاسوودە بن و تەندروست باش بن خوای گەورە ڕۆژ و تاعەت و عیبادەتی هەموو لایەکتان قبوڵ بکات ماڵاوە سپاس.